دوای چندین مانگ لە دانبەخۆدا گرتن و لە پێش چاوگرتنی بارودۆخی ئەمنی و ئابووری هەرێمی کوردستان تا ئەمڕۆ بەبێ وەرگرتنی کەمترین مافی پیشەیی خۆمان بە شێوەیەکی دڵسۆزانە و خۆنەویستانە بەردەوام بین لە بەجێهێنانی ئەرکەکانی سەرشانمان کەچی دەبینین ڕۆژ بە دوای ڕۆژ حکومەتی هەرێمی کوردستان دەستەوەستان و بێبەرنامە و پلان بەرامبەر بە بارودۆخەکە دۆشداماوە و هیچ ئاسۆیەکی چارەسەری بنچینەی نابینین بەڵکو تازە بە تازە لە ڕێگەی سیستەمی پاشەکەوت سزای دەستە جەمعیەوە پاداشتی خۆڕاگری و دڵسۆزی موچەخۆرانی هەرێمەکەمان دەداتەوە هەر بۆیە ئێمە لێرەوە ڕای دەگەێنین یەکەم دەست بەجێ هەڵوەشاننەوەی سیستەمی نوێی موچە پاشەکەوت سزای دەستە جەمعی و بیرکردنەوە لە ڕێگە چارەی بنچینەی بۆ بارودۆخەکە لەگەڵ پێدانی مافە پیشەیەکانی ئەم ساڵ و دانانی مافەکانی ساڵی ڕابردوش لەسەر حسابی تایبەتی هەر مامۆستایەک دووەم پێدانی دەرماڵەی بڕدراو و نەدراوی خوێندکارانی زانکۆ کە بەو هۆیەوە هێندەی تر ئەرکی سەرشانی خێزانەکان یانی قورس و گران کردووە و چەندین خوێندکار وازیان لە خوێندن هێناوە سێیەم چارەسەری ڕاستەقینە و ئانی بۆ دۆخی شێواوی سیاسی هەرێمی کوردستان کە هێندەی ترباری ئابووری و کار و کاسبی خەڵکی کوردستانی تێکداوە چوارەم لەبەر ئەو خاڵانەی سەرەوە ئێمە لە ڕۆژی دووشەممە هەشتی شوباتی 2016ەوە بە تەواوی بایکۆتی دەوام و هۆڵەکانی خوێندن دەکەین تا ئەو کاتەی حکوومەت و دەسەڵاتی سیاسی هەرێمی کوردستان بە شێوازیەکی ڕاستەقینە بە دەم نەهامەتیەکانی کۆمەڵانی خەڵکی کوردستانەوە دێن مامۆستایان و فەرمانبەرانی زانکۆی گەرمیان حەوتی شوباتی 2016